هەر گۆرانێکی ئەو گزارشتە لە عشقێکی تر بەڵێن بێترێ ناوە دێناهێنێ ئێم ناوە دێناهێنم چونکە ئەو خۆی پیاوێکی عاشقە بە وتەی خۆی هەندێک شت هەیە ئەبێ بە هەوێن بۆ ئەو خواردەمەنی بێ هەر شتێکە بێ دیارە عشقیش یەکێکە لەو شتانەیکەوە هەوێنە بۆ شعر و بۆ گۆرانی ئەو لە راپۆرتەکەی ساڵانێک لەم و بەریشمان هەممان شتیوت قەت لە عشقدا نابڕێم چونکە ئەگەر دابڕێم ئیتر مانای لە هونەریش دابڕێم ێ کە بارودۆخ بەم شێوەیە بێت بتەوێنەتەوێت هەر گۆرانی و چیرۆکی عشقێکی لە پشتەوە دەبێت زیاتر ئەو گۆرانیانەیکەوە با بڵێن شعری گۆرانیەکە شعرەکەی خۆمە بۆ نمونە من غەریبم خۆزگا لەم دنیادا ئەمیرە هەروا بێتەوە کۆمەڵی گۆرانی هەیەکەوە ئەوانە شعری خۆ من بیری شتێکم کەوتەوە ئەمیرە لە ناو گۆرانیەکتا هەیە نەجیبەش لە ناو گۆرانیەکتا هەیە دوو عشقی لە دەستون هەندێکیان نەزانی چۆن سەردەمی هەرزەکاریە کە سەردەمی هەرزەکاری خۆتە زانی کە ئینسان هەرزەکار بوو جارجارە دڵ لەلای خۆی نامێنێت وەزگا لەم دنیاەدا یەک چاوێکم بووایە وەسپینبانی نەجیبم بە دڵی خۆم بکرد وایە زێرە ژیانتە لە ئێستادا حاڵی حازر نا وەو پرسیارم کرد ئەڵێن یەکیشی لە هونەرمەندانی کە زۆر مەسەلەن ڕێگەزی بەرامبەر خۆشەوێ وڵایتر خۆی ئەگەر وانەبووە یعنی باور کە یعنی نابووم بەو هونەرمەندی کە ئێستا کە ئێستا هەم یادی چی عشقێکی لە دەست چوت ئەکەی ئەوەی لە دەست چوو تازەشی پێێنیتر یادی بکە یا یادی نەکەی پێویست ناکە ئاماژێ پێ بکەیت بەڵێن بێترێ ناوە دێناهێنێم ناوە دێناهێنم دڕکی غەم لایەکێن شادی دەبێچێنێم شادی دەبێچێنم پرسیارێک لە سابری کوردستانی پڕ لە عاشق دەکەین ئاخۆ بە خۆشەویستی ئەو سەرگیری کردووە هەر بەڕاستی وەڵامەکەی دەمان تاسێنێ بە خۆشەویستی ئەو سەرگیری کرد نەخێردنەوەڵ ڕێکەوت بوو یاخز بێکەوت بەڵێ باوەڕە بە خۆشەویستی هەیە بۆ زەواجیا بەڕێکەوت وەڵا جاری وایە سەرکەوتووە بێ و جاری وایە سەرکەوتووش نابێ و باشە دەبێت سابری کوردستانی لە ماوە سەرگیریەدا سەرکەوتوو بوو بێت من لە هیچ شتێکا سەرکەوتوو نەبووم ماوەساتۆ مامۆسایەکی کە هەموو کورد فەخرە پێوە هاکا لە هونەرەکەدا سەرکەوتوو بووی لە ژیاندا سەرکەوتوو بووی لە ژیانانەوەڵا لە ژیانە زۆر سەرکەوتوو نەبوومە لە ئاواتەکانم زۆر سەرکەوتوو نەبوومە لە ویستەکانم ئیتر ئەوانەی لە بەخت و شانسی خۆ رازیین ئیتر کاکە تۆ پرسیارم لە یەکەی و منیش وەڵامتە دەمێت ئەڵێن بەس لە شووتیا بەختێ باشە ئیش سوورێنێ بڵێ بەس لە شووتیا بەختێ باشە سوورێنێ بەخوا باوەڕش بەوەش نییە کە تا بۆیە کە شووتیە کڕم هەتا لێی نەخۆم ئارەوەڵ با لە دوای باس و خواستی عاشق تۆزێکێ بۆ موزیک شکەین سیرکن هونەرمەندی مامۆستا ڕاوبۆچوونی چۆنە سەبارەت بە گۆرانی بێژە گەنجەکان من ناتوانم هەموویان وەکو یەک هەڵسەگێنم هەندێکیان باشن و هەندێکیان نیمچە باشن و هەندێکیان بەخوا بەس خۆیان بە هونەرەوە هەڵواسیوە ئەی باشە و کەسانی کەوتت لە هیچ و خۆڕایی خۆیان بە موزیک سەرقال کردووە و هیچ نازانن چۆن چۆنی لە بازاری موزیکدا ڕەواجیان هەیە ئێستا لەبەر ئەوەی کە هیچ فلتەرێک نییە پیاتیە پەرمۆک و جاری جاران جاران کە ئێمە کە گۆرانیمان دەگوت کە لە سەرتاوە ئەبوایە دانیشن لەجنا دانیشتن گوێیان لە گۆرانیەکە لە ئاوازەکە ئاگرت گوێیان لە دەنگەکە ئاگرت ئەگەر دەنگەکەش شایستەی ئەوە نەبایە گۆرانی پێ بوترێ نا ئەووی تا گۆرانی بێژێکی فەرمی پێ نادێککە لە ئێزگە و تەلەڤیزیۆن گۆرانی بڵیت ێ هەروایە لە ڕێگەی تۆڕی کۆمەڵایەتی سەربەخۆی هەیە و بێفلتەر هەرکەس بیەوێ بە ئازادی کارەکانی خۆی بڵاو دەکاتەوە تەنانە دەتوانێت کەناڵی ئینتەرنێتی تایبەت بەخۆشی دابمەزرێنێ هەزاران خۆزگە بەجاران باشە مامۆسا سابیر تۆ ئێستا توانم بڵێم قوتابخانەیەکی پڕ هونەری کوردیت هیچ هونەرمەندێک لە هونەرمەندە لاوانەی ئێستا داوای موزیک یا داوای ئاوازیشی نوێ یا داوای تێکسێکیان لە تۆ کردووە دەستیان بگری بۆ دنیای هونەر و گۆرانی وتن وەڵاهی ئەوەی ڕاستی بێت زۆر داوایان لێ کردووم نەمان بینیەوە مەسەرن لە گۆرانیەکە بڵاوێتەوە ناوی تۆ بهێنرێ بڵێم ئاواز و هۆنراوی سابیر کوردستانیە بۆ نەداوە پیانیا چی باوەڕم پێکەی جاری وا هەبووە گۆرانی بێژی وا چاوپێکەوتنی لەگەڵا کراوە کە گۆرانیەکی وتوە وتێتی ئاوازی خۆمە بەڵام من خۆی ڕەنگە لە
2000 امانه تو ماری کرد من له هشتاکان او ګورانی متو هر وتیتی اوازی خوما هر وکو من لجانا نمابم نزان بیان من اوازکی خوم لویرچو بیتو سابیر کردستانی ناوی ګورانی ګورانی بشک نه داد امش ام بابا ته بوله پرسینوی وجدان نیوان دوکس جدیلین داوای ګورانی ګل سابیر کردستانی دکینو با پروشو جو دګری وچی پژایرا ونی مجی تو لبری دل ما عینا دانم لاری تو ماموستای هنرمن لهمان کاتا نازناوی موزیک جنی شی هيا او عودو جنبوشو امیری تری موزیک د جنیر نازنای هنرمندی عزیز لخوشویستی با کردستان هاتو لسالی 1971 با یکم جار دعوت کرام لبا آهنگی چی جمعوری که ام آهنگ ببانی دا مزرانی ایشتی قطابیانی اوکاد که و تیان ناوی خودو باو کد و تم ناوی باو تام با چیه من ناوی تایبت بخوام هیا تی چی وتم سابر کردستانی چند جاره پیان دوبار گوت یان کاک نایی باو کد وتم کاک من سابر کردستانی سابر کردستانی برادی گرنگی دان بو هنرکی او اندش گرنگی بجلو برگی داداد همیشه بستایل کلاسیکی و دردکوه طبیعتی خوم بو حزم کردو کوا کلا درگای حوشه درد شو مدرو نمتوانی وکا بجلی مالو یا خود بجلی يعني خوتنا ويا هر جوره جليشكا ابو خم اماده بكمبو درشو ندروا بلا مستامو ديلي بيجامه ما مستاجان چندين هنرمندي جهاني بجلي هاوشوي بيجامه لدرو دردكو It's the way that I love you you the business show is the way that I love you دلين خواي گور تمن دريش بكات بلا هميسان صابر كردستاني وسيتي بو منالكاني هيو لرگي كاميرا كاني امو دهنت سرزمان وسیتم تناند اویکا لگالیکا گنجاو بنو لگالیکا رگ بنو ششانه به لگالیکا و اتر یکتریان خوش بیو بلین بی تر ناودنایم درچی غم لایا جی شادید بچینم شادید بچینم